والله إما وكو ساعة ساخانة كان أمادة كاري دكانو كرسي ميزوش أنا دبيني روجي كلاسيكو ساخانة خربارق دبيتن وكو جواز روج خايلكا ئیسکانجەیەکی خۆشە وەکو برایان لێرە دادەنیشە سەیری یاری دەکەین ئینشاڵڵا هەولێرش خۆشە ئارامە. ام وکی ریوبریا شک سازی مازنال دو کی رابین پرخسنا و چالاکی بود داریکیان یاریا کلاسیکو ما پریادات شیبون و گوستیا حس کن کوچی و حس خوشی کی کن هر یک شلوی خوب پشتوانی یا خوب کتنو دیرش وی هزریب کن کو داریکینا حزوبیان دونا اون ام بردام وان چالاکیان بانجا بین وان یاریت اگه بجنید گرنگ وان پریادات شیبون و گوزینا خوب کمک باش خرد بنو جاکی تماشاگریا تپاپی میکنن. خوش حالم قال دليل داينا ما مشي خلي يشتغل وطبعا ملعب وجه رايب كاين وحسب بشتغل انا برشلونه محسن برشلونه فويده بكن باز جالس بوستر ببري كم سزيد كم وهمي قفوا ام بباره ينجو دليفا اب چالاگه گلت باشن اگر اشتباه سانه بیدن هم سجنی تقریبا هم خود با سجنی نخوشتنی بس با اب چالاگیت باشن یعنی هم سفاسی ها ندیمی که این یا حکمت هرین و همین کسی إذا شنو كي بتمنى يعني مواليدي شنو نوع تيجي خنواري شيء يعني هل براستي زور من وەکو میوانێک و هەموو ڕۆژنامە نووسێک بەشداریم لەم سیمینارەیە کردووە کە ئەنستی و تینارین بۆ بڵاوکردنەوە و توێژینەوە ڕێکیان خستبوو و سوپاس و پێزانینم بۆ ئەوان هەیە لەبەرەوەی بە شێوەیەکی باش بابەتەکانیان بە ئێمە گەیاند توانیمان سوودێکی زۆری لێوەربگرین و ئەم پرسەی سەبارەت کە بە ژنان لە ئێستەیە باس ئەکرێ بەڕاستی پرسێکە کە پێویستە زۆر زیاتر جەختی لەسەر بکرێتەوە و نەک تەنها لەسەر ژنان پێویستە کە ئەم ڕێکخراوانە لە پەروەردەوە دەست پێ بکات واتە لە مناڵانەوە بۆ ئەوەی کچەکانمان بە شێوەیەک گەورە ببن کە هەست نەکەن ژن جیاوازی هەیە لە پیاو شەشمان تامێرێک بڕات بنێرێت ئیشش هەموو ئیشێکیشمان کردو لەسەر ناشرینکردنی ئەو جاندانێتە باسمان لەوە کرد کە پێویستە هەمومان لە داهاتووە کارێک بکەین کە راپۆرتی ورتر راپۆرت و بە دواداچوونی ورتر دەربارەی کەیسەکانی توندوتیژی بڵاو بکەینەوە و میدیا بخەینە ئەوەی ئەو خزمەتی ئەوەی کە توندوتیژەکان بەرامبەر بە ژنان لە هەرێمی کوردستانە کەم بکەینەوە و باسیشمان لەوە کرد کە چۆن پێویستیمان بە گۆڕینی استراتیژێتی کاری میدیاییمان هەیە چۆنیش باوەڕمان بۆ هەیە کە زمانی میدیاییمان ئەکرێت زمانێک بێت کە ئەو قۆناغە لە گرینۆکی و زەلیل پیشاندانی ژن تێپەڕێنێ بۆ ئەوە بوو کە زیاتر بتوانرێت لە ڕێگەی ڕاگەاندنەوە چۆن وێنای ژن بکرێتەوانێت بە جۆرێکی تر کە لە خزمەتی کێشەکان و ئەو مەشاکیل و ئەو بابەتانەیە هەبێت کە ڕوبەڕووی ژنە بێتەوە ڕۆژانە لە کۆمەڵگەیە بۆ ئەوەی کە زیاتر ڕێز لە تواناکانی ژن ببینرێ هەر ئەوە نەبێ ژن لە سنوورێکی داخراوە بەوەی کە توندوتیژی بەردەوامی بەرامبەر ئەکرێ بەڵکو ژنی چالاک و ژنی لە ڕووی سیاسی لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی ئابووری لە هەموو بوارەکانی تراژنێکی چالاک هەیە لە ڕووی هونەری لە کۆمەڵگەیە